لەگەڵتان بەردەوام ئەبین. با بگەڕێینەوە ستدیۆکەی خۆمان، بچینە لای میوانێکی دیکەمان کە باس لە تەوەرێکی تەندروستی ئەکەین لەگەڵ بەڕێزیان، تەوەرێکی زۆر زۆر گرنگە بە تایبەت بە تایبەت بە تایبەت بۆ ئەو کەسانەی کە گرفتی هەڵاوسانی گەدەیان هەیە. جا زۆر ئەم کەسانە لەوانەیە لە دوای خواردن بەکارهێنان واتا خواردن ئەگەر تۆزێکیش دابنیشن زۆر بخۆن یا هەندێک لە خواردنەکان ئەگەر تۆزێک بیانەوێت ئاوا وەکو کورد دەستورە کوردەوارێکە سوێریشی بکەن ئەبینن زۆر زۆر بێزاریانەکە بێتاقەتیانەکە جا ئەمە یەکێک لەو کاتانەیە لانەیە کە هەڵاوسانەکە زۆر بێزاریان بکە لانەیە زۆر بابەتی تر هەیە زۆر خۆراکی تر زۆر لانە ئیش و کاری تر هەبێت خوی تری خۆیان کە لە دوای ئەوەوە ئەبن بەردەوام لانەیە ئەم گرفتە کێشەیان بۆ دروست بکا چۆن لەگەڵی مامەڵە بکەن چۆن ئاگاداری تەندروستی خۆیان بن ئەسڵەن ئەو کەسانەی کە تووشی نەبوون کە ئیشەڵا قەدیش تووشی نەبن چۆن بتوانن خۆیان بپارێزن؟ بەڕێز دکتۆر ئاراس لەتیف پسپۆڕی وردی نەخۆشیەکانی هەرس و جگەر لەسەر ئەم بابەتە زانیاری زیاترمان پێشکەشەکا. دکتۆر بەخێر بێی زۆر دڵخۆشین بە دیداری بەڕێزت. ئەگەر بەڕێزت پێمان بڵێی دکتۆر هەڵاوسانی گەدە ئەسڵەن بۆ ڕوو ئەدات؟ بەڵێ دیارە بەعزێ لە نەخۆشەکانمان هەست بە هەڵاوسان یان ئەڵێن قورسبوون لە بەشی سەرەوەی ناوسکیان ئەکەن کاتێک کە خواردن ئەخۆن. دیارە زۆربەی نەخۆشیەکانی کۆئەندامی هەرس و جگەر بە شێوەیەکی گشتی ئەتوانین بیانکەین بە دوو بەشی سەرەکیەوە. بەشێکیان نەخۆشیە فەرمانیەکانە کەواتە ئۆرگان لەمە ئۆرگانەکانی کۆئەندامی هەرس و جگەر هیچ نەخۆشیەکی نییە بەڵکو لە فەرمانەکانیا تۆزێک بڵێن خەلەل دروست دەبێت ئەمە بەشی یەکەمیان بەشی دووەمیان ئەو نەخۆشیانەیە کە ئۆرگانەکان خۆیان بە خۆیان تووشی نەخۆشیە بن وەکو برینی گەدە، وەکو گەڕانەوەی ترشەڵۆکی سورێنچک، وەکو بەردی زراو، ئەمانە نەخۆشیە ئۆرگانیەکانن کە ئۆرگانێ لە ئۆرگانەکان تووشی نەخۆشی ئەبێت. کاتێک کە نەخۆش تووشی یەکێک لەم نیشانانە ئەبێت پێویستە سەردانی پزیشکی پسپۆڕ بکات هەتا بتوانین جیای کەینەوانێ کام بەشەیانە. ئەگەر فەرمانێکەیە یاخود ئۆرگانەکان خەلەلیان هەیە. دیارە چەند نیشانەیەک هەیە کە ئێمە پێیان ئەڵێین نیشانە مەترسیدارەکان، بە ئینگلیزی پێوترێ Red Flag Lesion. ئەم نیشانە مەترسیدارانە چین؟ کاتێک کە نەخۆش گرفتێکی ئەبێت لە ناوسکیە، ئایا ئازار بێت، دڵتێکەڵاتن بێت، کاتێ ئەم نەخۆشە تووشی کەمخوێنی ببێت، کێشی داببەزێت، پیسایەکەی خوێنی پێوە بێت، ڕشانەوەی بەردەوامی هەبێت، تای لەگەڵا هەبێت، ئەمانە پێوترێت نیشانەی مەترسیدار کە هەر کاتێک نەخۆشێکی بەڕێز ئەم نیشانانەی تیا دەرکەوت ئەبێت لە زووترین کاتا ڕاوێژ بە پزیشکێکی پسپۆر بکات. بەشی دووەمیان کە ئەمە زۆر باوە لە ناو خەڵکا و لە ناو خەڵکا خۆمان نەخۆشەکانمان پێڵێن کۆڵۆنمان هەیە، ئەمە نەخۆشیێکی فەرمانیە، شتێکی خراپ نییە، بەس تەنها ئەوەیە کە کەسەکە یان نەخۆشەکە پێی ئیزعاجە بێ و ناڕەحەتی ئەکات. ئەمە خەلەل لە فەرمانەکانی هەرس و جگەرە ئەبێ کاتێک کە ڕیخۆڵەکان زۆر گرژەبن، نەخۆشەکە هەست بە ئازار ئەکات، گازێکی زۆر لە ناو سکا کۆ بێتەوە، هەست بە هەڵاوسان و ناڕەحەتی ئەکات. باشە دکتۆر ئێستا زۆر جار ئێمە ئەڵێین هەر ئەندامێکی جەستەی ئێمە بۆ خۆی فەرمان و گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بەتایبەتی گەدەمان کە بەردەوام لە چالاکیە بەردەوام لە خواردن هەزم کردنایە و دابەشیەکا بەسەر جەستەیا زۆر جار ئازارەکان لە خۆوە دروست نابن خۆم بەدەستی خۆمان ئازار بۆ خۆمان دروست کەین یانی شێوازی lifestyle مان کێشەی تێکەوتووە یانی تۆ لەوانەیە لە ئێمە سێ ژەمی سەرەکیمان هەیە کە ئەوە هاتووە بە پێی ژەمەکان وزە وەرەگرین و ئەوەی کە پاشماوەش بێ ئەڕواتە دەرەوە لە جەستە بەڵام ئێستا وای لێ هاتووە خۆراکەکان گۆڕانکاری بەسەرا هاتووە یانی وەنی خۆراک چۆ بەلای fast food و کاربۆهیدرات و کۆمەڵە بابەتی خواردنی کە لە خواردنە پڕۆتینەکان و خواردنە باشەکان تۆزێ دوور کەوتوینەتەوە بە تایبەتی زۆر جار ئەم بابەتانە لەوانەیە لە چەند دەیەیەک لەمەوپێش لە کەسە بەساڵاچووەکان یان کەسە تەمەنارەکان تۆزێ گرفتی هەبوایە سا گەنجەکانمان زۆر تووشی ئەم بابەتە بن یانی زۆر جار ئەڵێن. ئەڵێ بەردەوام دڵەکزێم هەیە، زۆر جار بەردەوام هەست دەکەم خواردنێکم خواردووە ئەم بەشی سەرەوەی سکم ئەڵێی بەردێکە و لێرا دانراوە، دەسەبا بۆ کۆلا خواردن، دەسەبا بۆ سۆدە خواردن، یەعنی ئەم شێوازی lifestyle ە، نەخەوتن، سێ ژەمەکە ئەکا بە ژەمێکی ناتەندروست، ئەم. بابەتە تا چەند کاریگەری لەوە هەیە کە هەم فەرمانەکانی گەدە هەم ئۆرگانەکانی ناو گەدەشمان بەرەو خراپی و بەرەو نەخۆشی بەرێ؟ دیار ڕوونە کە گەدە ئەو ئۆرگانەیە کە ئەو خۆراکەی کە یخۆین وەری ئەگرێت بۆ ماوەیەک لە ناو گەدە ئەمێنێتەوە. بەڵێ. ئینجا چەند ئەنزیمێک لە ناو ترشی گەدە و چەند ئەنزیمێکی کەی تێکەڵ ئەکرێ و ئەنێرێتە ناو ڕیخۆڵەوە بۆ هەرسکردنی خواردن. دیارە شێوازی ژیان و هەڵسوکەوت و ئەمانە کاریگەریەکی بەرچاوی هەیە لەسەر ئەم بابەتە. بۆ نمونە یەکێک لەو نەخۆشیانەی کە زۆر کەس پێوەی ئەناڵێنێت دڵەکزە و گەڕانەوەی ترشی گەدەیە بۆ ناو سورێنچک کە نەخۆش هەست بە هەندێک بە گەرمی و ناڕەحەتی ئەکات لە ناو سکیا هەندێکی کە لە بەشی سەرەوەی سکیان هەنێ لە حەتایەتە سنگیان هەندێ جار کە ئەگەر ترشیەکە زۆر بێت نەخۆشەکە قورگی پێوەی ئەیەشێت هەنێ جار ئەگەر حەر زۆر زۆر بێ بە تایبەتی لە شەوانە توشی کۆکە و تەنگە نەفەسی و لەو بابەتانەشی ئەکات. دکتۆر بمبورە ئەو قوڕگێشەیە لەبەرئەوەیە کە ترشەڵۆکەکە ترشەڵۆکەکە ئەگەڕێتەوە قوڕگ ئەسوتێنێتەوە نەخۆشەکە هەست بە کزانەوە و هەنێ جار ئازار و هەوکردن نی قوڕگی ئەکات. لەبەرئەوە شێوازی ژیان و شێوازی خواردن زۆر کاریگەری هەیە. بۆ نموونە کاتێک کە نان ئەخورێت نابێ ئێمە یەکسەر ڕابکشێین. شێر بە شێوەیەکی فیزیایی کاتێک کە تۆ ڕاکشێی ئەم شلەیە ئەگەرێتەوە جارێکی کە بۆ ناو سورێنچک تا بێتە هۆی ئەوەی گرفت بۆ نەخۆشەکە دروست کات. هەروەها جۆری خواردنەکان کاتێک کە خواردنی زۆر spicy و توون و ئەمانە ئەخورێت ئەمانە هەمووی ئەبێتە هۆی زیادبوونی ترشەڵۆک و هەروەها شلبوونەوەی ئەو دەرگایەی کە لە بەینی گەدە و سورێنچکا هەیە و گەڕانەوەی ترشێکە و ناڕەحەتبوونی نەخۆشەکە. یەکێ لەو هەڵە باوانەی کە ئەکرێت وەکو خۆت ئاماژەت پێیە کە ناڕەحەت ئەبێن پەنا ئەبەینە بەر خواردنەوەی کۆلا و خواردنەوە گازییەکان و ئەوانە. ئەمانە زیاتر ناڕەحەتیەکە زیاتر ئەکەن چونکی دەرگاکە زیاتر شلەبێتەوە ترشەڵۆکەکە زیاتر ئەگەڕێتەوە و نەخۆشەکە زیاتر بێتاقەت ئەبێت. جگە لەمە کاتێک کە تۆ هەست بەو بێتاقەتیە ئەکەیت خواردنە گازیەکان ئەخۆیتەوە بڕێکی باش گازی تیایە کە تەفاعول ئەکات و ئەوانە زیاتر هەست بە هەڵاوسان و ناڕەحەتی ئەکەیت. زۆر باش دکتۆر کاتێ باسی کۆئەندامی هەرس ئەکرێت بێگومان ئەزانین ڕاستەوخۆ پەیوەندی بە خۆراکەوە هەیە بەڕێزت باست کرد وتت خۆراکی چەور و ئەمانە باش نیە بۆ ئەم کەسانە یەک تۆز با خۆراکەکان زیاتر قسەی لەسەر کەین بۆ ئەم کەسانە کامێک لە خۆراکەکان لەوانەیە گرفتیان زۆرتر بۆ دروست کە جا ئەگە بەڕێزت پێمان بڵێ کەسی وا هەیە ئەڵێ ئەڵێ خواردنی بۆ نمونە کەلەرمم خواردوە قەرنابیتم خواردوە ئەمانە پێم ناکەوێ بەڕاستی وایە دکتۆر؟ بەڵێ ئێمە وەکو لە پێشەوە ئاماژەمان پێیا نەخۆشیەکان ئەکرێن بە دوو بەشی سەرەکیەوە یەکێ لەوانە نەخۆشیە فەرمانیەکانە کاتێک کە نەخۆش هەست بە ئازارەکات پێچ بە سکیایەت هەنێ نەخۆش تووشی قەبزی ئەبێت هەنێک تووشی سکچوون ئەبێت هەنێک نەخۆشیشمان هەیە هەر تەنها هەست بە هەڵاوسان و هەستەکات بڕێکی زۆر گاز لە ناو سکیا کۆبۆتەوە و هەستەکا کە سکی ئاوساوە. دیارە جۆرەکانی خواردن ڕاستەوخۆ پەیوەندیان بەم حاڵەتانەوە هەیە بەڵام یەک شتمان لەبیر نەچێت کە ئەڵێن ڕێکخستنی خواردن مەرج نییە هەموو کەسێک بەو خواردنانە تووشی ئەو نیشانانە ببێت، چی جگە لە خواردنەکە چەند هۆکارێکی کە کاری تێ ئەکات وەکو حاڵەتی دەروونی نەخۆشیەکە، حاڵەتی بیرکردنەوە، چەند هۆرمۆناتێک چەند مادەیەکی کیمیایی لە مێشکەوە ئەڕێژرێت کە ڕاستەوخۆ تەئسیر لە فەرمان و کار و چالاکیەکانی کۆئەندامی هەرس ئەکات. لەبەرئەوە کۆمەڵە هۆکارێکە کە تێکەڵ ئەبن بەیەکەوە کە ئەم نیشانانە دروست ئەکەن یەعنی تەنها خواردنەکە نییە. لە جۆری خواردنەکەشا هەنێ کەس بە هەنێ جۆر خواردن بێتاقەت دەبێت و بەعزێکی ترمان هەیە بە نەوعێکی تر. یانی شەرت نییە هەموو کەسەکان هەمان خواردن پێی بێزار ببن. بۆ ئەم جۆرە نەخۆشانە کە ئەم ناڕەحەتیانەیان هەیە جۆرە خواردنێک هەیە پێوتێ FOD بە ئینگلیزیەکەی FODMAP low FODMAP یانی کە ئەم جۆرە خواردنەیان تیا کەم بێت ئەم نەوعانە ئەم نەخۆشانە ئێمە ڕێنماییان ێینێ مەسەلەن FODMAP لە چیا هەیە کە زۆر هەیە مەسەلەن لە شیر و بەرهەمەکانیا و لە دانەوێڵەکانی وەکو گەنما و لە هەندێک سەوزەی وەکو کەلەرم و پیاز و سیر و پاقلەمەنیەکان و ئەمانە هەیە و لە هەندێ میوەشە وەکو بۆ نمونە هەرمێ و بۆخ و ئەمانە هەیە. ئەوەختە ئێمە بە نەخۆشەکە ئەڵێین هەتا نیشانەکانت چاک ئەبێت ئەم خواردنانە هیچی بەکار مەهێنە. کاتێک کە نیشانەکانی چاک بوو پێی ئەڵێین هەر ماوەی و یەکێک لەم جۆرە خواردنانە دەست پێ بکاتەوە بخوات. وردە وردە. وردە وردە لە کامیانە نیشانەکە دروست بوو ئەوەختە ئەتوانێت دەستنیشانی کا کە کام خواردنیانە کە ئەم حاڵەتی بۆ دروست دەکات ئەگەر ئێمە بێین ئەو لیستەی بۆ دابنێین ئەوە و ئەوە و ئەوە مەخۆ دوای ڕەنبێ نەخۆشەکە لێت پرسێ ئەی چی بخۆم ئەوەختە ئێمە ئەوەی بۆ دائەنێین ئەو لیستەی ئەیەینێ تا نیشانەکان عادەتەن بە هەفتەیەک بۆ دوو هەفتە چاکە بێت ئەو وەختە هەر ئەو خواردنانەی کە باسمان کرد هەر سێ ڕۆژ چوار ڕۆژێک یەکێکیان زیاکاتەوە بۆ ژەمە خواردنەکانی لە کامیانە نیشانەکانی بۆ دروست بۆوە ئەو وەختە ئەتوانێت دەستنیشانی کا کە ئایا بە گەنمە یانی نان و ئەو جۆرە شتانە یان بە سەوزەیە وەکو کەلەرم و بروکلی و قەرنابیت و ئەوانە یان بە پاقلەمەنیەکانە ئەو وەختە ئەتوانێت یان هەر نەیخوات یان ئەگەر خواردیشی بە بڕی کەم و ماوەی درێژ درێژ بەکاری بێنێت. باشە دکتۆر هەندێک لەو دیاردانەی کە هەیە بە تایبەتی کە پەیوەستە بە کۆئەندامی هەرس و گەدەشمانەوە زۆر جار زۆر کەس هەیە ئەڵێ بۆ نمونە کە باسی خواردنم ئەڵێ کە تونیەکە خۆم ئیتر من توشی قەبزیەکی زۆر و غازاتێکی زۆر و ئازارێکی زۆر سکە بم یانی زۆر کەس هەیە خواردنەکانی بۆ خۆی جیاکردۆتەوە هەندێک هەیە ئەڵێ بە خواردنە سورەکراوەکان. یانی من وام لێیە هەندێک کەس هەیە ئەڵێ بە پاقلەمەنیەکان ماش و فاسۆلیاوانە غازاتێکی زۆرم بۆ دروست دەبێ ئەگەر خۆمان توانیمان ئەو خواردنەی کە ی خۆم زانیم ئەمەی بۆ دروست کردم جارێکە دووبارەم نەکرد دروست نەبۆ ئەتوانین ئەو خواردنانە لە خۆمان دوورخەینەوە یاخود بە ڕێژە بەکاری بێنین. وەکو ئاماژەم پێیا هەندێک خواردن هەیە توانی تەواو لێی دوور کەویتەوە. باشە. هەنێکی تریش هەیە یانی تۆ ناچارە بیت. مەسەلەن پاقلەمەنیەکان لە زۆر خواردنی ئێمە هەیە. ڕاستە. یانی نان ژەمێکی سەرەکیە لە خواردنەکانی ئێمە. ئەو وەختە ئێمە کە توانیمان دەستنیشانی کەین نیشانەکان بەهۆی ئەوەیە دوو ئیسفادە ئەکەین یەکەم ترس و دڵەڕاوکێمان نامێنێ کە نەخۆشیەکی خراپمان هەیە دووهەمینیشیان ئەتوانین بڕەکەی کەم کەینەوە و زۆر ئەو خواردنە بەکار نەهێنین و ئەگەریش توانیت هەر وازی لێبێنیت ئەویان باشتر. چونکە هەندێک کەس هەیە زۆر جار ئەڵێ نانە سپیەکە بەخوا بۆم تەرک ناکرێ ئەگەر بۆشم تەرک کرێ لەوانەیە کەمی کەمەوە هەندێک کەس هەیە جێگرەوەی بۆ دانێ ئەڵێ لە باتی ئەم نانەیان بخۆم کە ڕێژەیەکی زۆری سۆدە و ئەم بابەتانەی تیایە نانێکی تیریە خۆم لەوانەیە ڕەشکەشی تیابێ تۆزێ باش بێ ئەم جێگرەوانە باشن دکتۆر ئێمە بتوانین خۆمانی لەگەڵا بگونجێنین؟ بە دڵنیاییەوە بەڵام هەنێ لە نیشانەکان کە دروست دەبێت پێکهاتەی ئەو پێکهاتەیە کە لە گەنمەکە هەیە بەڵێ. یانی ئەگەر تۆ جۆری نانەکەش بگۆڕیت هەر هەمان نیشانەت بۆ ئەمەش لە کەسێکەوە بۆ کەسێکە ئەگۆڕێت. بە تاکید وەکو لە پێشەوە ئاماژەم پێیە مەرج نییە هەموو کەسێک بە هەموو ئەو جۆرە خواردنانەی کە باسمان کرد هەر هەمووی نیشانەکانی پێ دروست بێت. هەیە بە پاقلەمەنییەکان بێتاقەت دەبێت، هەیە بە سیر و پیاز بێتاقەت دەبێت، هەیە بە بەرهەمی شیرەمەنییەکان. ئەوەشمان لەبیر نەچێت هەنێک لەم هەڵاوسان و هینانە کە دروست دەبێت نیشانانە بەهۆی کەمی بەشێک لە ئەنزیمەکانە کە لەناو ڕیخۆڵەی مرۆڤا هەیە بۆ هەرسکردن. بۆ نموونە ئەنزیمێکمان هەیە ئێمە پێی وترێ lactase کە ئەو شەکرە هەرسەکا کە لە ناو شیر و بەرهەمەکانی شیرا هەیە. لەبەر ئەوە هەک. ئەم نەخۆشانەی کە ئەم ئەنزیمەیان کەمە هەر کاتێک شیر و بەرهەمەکانی بخۆن تووشی هەڵاوسانی سک و ناڕەحەتی و سکچوون و ئەوانە ئەبێت. لەم کاتە چارەسەرەکەی ئەوەیە ئەگەر وەکو خۆمان ئەزانین شیر و بەرهەمەکانی لە پێویستیەکانی ژیانە ئەوەختە نەخۆشەکە ئەتوانێت ئەو ئەنزیمە کە پێی ئەوترێ lactase بە شێوەی حەب هەیە لە بازاڕا ئەتوانێت وەری بگرێت پێش ئەوەی کە بڕیار بات ئەو شیرەمەنی و شیر و ئەوانە بخوات بەشێک لە یانی ئەو ئەنزیمە بەکارەهێنێت و نەخۆشەکە تووشی ئەو گرفت و ناڕەحەتیە نابێت. دکتۆر سوێریش کاریگەری هەیە؟ بەڵێ. سوێری. سوێری زۆر نا بەس ئەوەی کە وەکو وتمان سوێری وەکو بۆ زەخت ئەوە لایەنە ئەوە خراپە. بەڵام زۆر جار لەو ڕووەوە ئەم پرسیارەم لە بەڕێزت کرد، ئەو کەسانەی کە گرفتێکی لەم جۆرەیان هەیە، دکتۆر هەندێک ڕێنماییان کە پێڵێ بۆ نمونە ئەوەی کە زۆر بە پێ بێن بە تایبەت دوای نان خواردن و ئەمانە، بۆ نمونە پیان ئەڵێن ئەڵێن خوێ زۆر بەکار مەهێنە. خۆی وەک خوێ سۆدیۆم بۆ هەموو نەخۆشییەک بە تایبەتی نەخۆشی دڵ، ئەوەی کە شەکرەی هەیە، ئەوانەی کە جگەریان سست بووە و بە مۆم بووە، ئەمانە بۆ ئەمانە خراپە بەس بەڵی ڕاستەوخۆ لەگەڵ کرداری هەرس و نیشانەکانی کۆئەندامی هەرسا عەلاقەی هەیە ئەوەیان وانیە بەڵام وەک وتم کە ئەمە وانەبوو مانای ئەوە نیە ئێمە بە ئارەزووی خۆمان خوێ بخۆین چی بۆ بەشەکانی تری جەستە خراپە. باشە بێینە سەر کۆمەڵێ بابەت کە ئێستا دیارتەیە پێمان خۆشە لە زاری ئێوی پزیشکی بەڕێزەوە بزانین تا چەند ئەمانە هەم سوودمان پێکە یان زیانمان پێگەێنێ یەکێ لەو بابەتانە ئێستا بە هۆی ئەم تۆڕە کۆمەڵایەتیانەوە ئەڵێ بەیانیان هەڵسە لە خورێنی ئەگەر خواردنێکی شەو خواردنێکی زۆرە خوارد بوو یان هیچ لە ناو ستا نامێنێت و می هەرسە بێ پەرداخێک لە ئاو بێنە کۆمەڵێ سرکەی سێوی تێ خۆمان زانین سرکەی سێو زۆر زۆر تیژە و لەوانەیە گەدەی ئێمە برینار بکات تۆ لە خورێنیش بیخۆی کە تۆ لەوانەیە پێویستی بە ڕێژەی ئاوی باشتر هەبێ بۆ تەڕبوونەوەی جەستەت ئەمە ڕێگایەکی تەندروستە دکتۆر پێمان بڵێ هەم بۆ کەسانی کە کێشیان زۆرە و ئەیانەوێ چەوری پێ بسووتێنن و ئەمەش دەچێتە گەدەمانەوە باشە ئەمە یەکەم پرسیار دووەمیان زۆر کەسمان هەیە چارەسەری بۆ خۆی داناوە یانی ئەچێ کۆمەڵێک گژوگیا ئەهێنێ تێکەڵ یەکتری ئەکات و ئیتر ئەڵێ ڕۆژەکە حەزەکەی دوو کیلۆ گۆشت بخۆ موشکیلەو نابێ ئەمەی بکە بەسەرا ئایا ئەم ڕێگایانە تەندروستن یاخود چۆن ئێمە مامەڵەیەکی تەندروست لەگەڵ گەدەی خۆمانا کۆئەندامی هەرسمانا بکەین کە ڕۆژانە بەردەوام چالاکە؟ خۆی سەرکۆ بمبورە دکتۆر قسەکەی بەڕێزت ئەبڕم هەر لەسەر ئەو قسەی سەرکۆ ئەڵێن نەعنا بەکار بهێنە ڕازیانە بەکار بهێنە دکتۆر ئامانە هەرەوە ئەگە بەڕێزت پێمان بڵێیت. بەڵێ بە نیسبەت سرکەوە دیارە سرکە بە هەموو جۆرەکانی ئەوانێ کاتێک بە بڕێکی زۆر بخورێتەوانێ سووربوونەوە و سووتانەوەی گەدە دروست دەکات. ئێمە زۆر نەخۆش هاتۆتە لامان کە تووشی هەوکردنی گەدە و سووربوونەوەی گەدە بوون تەنها بە هۆی خواردنەوەی سرکەوە. دیارە لە چەند paper ێکا باس کراوە کە سرکە زیاتر هەرسی چەوری و ئەوانە ئەکا، بەڵام ئەمانە هیچی ئیسپاتاتی عیلمی لەسەر نییە و ئەتوانین بڵێین کە بەو شێوەیە بەکاربهێنرێت زیانەکانی لە سوودەکانی زیاترە. ئەگەر ئێمە بمانەوێ کێشی خۆمان دابەزێنین ئەبێ ئەو خواردنانەی کە کاربۆهایدرەیتێکی زۆری تیایە کەم بکرێتەوە و لەگەڵیا وەرزش بکرێت. ئەمە خاڵی یەکەم. بە نیسبەت ئەوەی کە هەندێک کەس چارەسەری بۆ خۆی دۆزیوەتەوە ئەوانە ئێمە باسی ئەوەمان کرد کاتێک کە نیشانەکانی کۆئەندامی هەرس و جگەرە دەبێت، ئەبێ سەیری ئەوە بکەین ئایا نیشانە مەترسیدارەکان لەگەڵە یان نا؟ کاتێک کە تۆ کەمخوێنە بیت، ڕشانەوەیەکی زۆرت لەگەڵا ئەبێت، سکچوونێکی زۆرت لەگەڵا ئەبێت، پیسایەکەت خوێنی پێوە ئەبێت، کێشت زۆر دائەبەزێت، ئەمانە هەمووی نیشانەی مەترسیدارە. یانی لەو کاتە نەخۆش دەبێت بە زووترین کات سەردانی پزیشکێکی پسپۆر بکات هەتا بزانێت هۆکاری ئەم نیشانانە چیە کە تەنها ئەوە نیە کە بەشە فەرمانێکە بێت بە نیسبەت ڕازیانە و نەعنا و ئەوانەوە بۆ کۆڵۆن دەورێکی باشیان هەیە کە ئەتوانێت کۆڵۆن هێمن کاتەوانێ. و هەندێک supplement ی زۆریش لە بازاڕا هەیە کە پێکهاتەکانیان ڕازیانەی تیایە، نەعنای تیایە کە بەکارەهێنرێت بۆ کەمکردنەوەی ئازار و ناڕەحەتیەکانی کۆڵۆن. من پرسیارێکم ماوە ئەگەر دەرفەت هەبێ بۆ ئەو کەسانەی کە بەردەوام دکتۆر ڕاستە زۆر کەس هەیە بەردەوام بۆی کە ڕۆژانە کەوی کەمە ئەمە بۆ ئەی بەسمەوە لەوانەیە پەیوەندی بۆی بەر جەنابتەوە بەس هەر بۆ تەندروستیە ئەم کیسانەی لە بەسەر ئەیخواتەوە لە گیراوەیەکە و ئیتر گیانی جەستەی چالاکە بێ لە پاڵ ئەمەشا بەردەوام دەستەیەک ئا لەمە حەپی پێیە حەپ نیە وەکو بابەتێک ئەڵێ دایک رۆژە دڵە کزێت نامێنێ یاخود چەندین گیراوە هەیە ئەڵێ گەر هەر کاتی وات لێهاو بیخۆرەوە ئیتر ڕشانە و دڵە کزێو نامێنێ جەنابتان لە ڕووی زانستی تەندروستیەوە ئەگەر ئەم کەسە بەمە ڕازی بوو ڕۆژانە ئیدمان بوو لەسەری ئەمە ڕێگایەکی تەندروستە بۆ گەدە یاخو بگەڕێ بەدوای پشکنینێکا بزانێ گرفتەکەی چیە؟ دیارە ئەگەر کەسەکە بڵێین لە بەینی ماوەی دوور و درێژە مەسەلەن مانگی جارێک دوو مانگ جارێک تووشی دڵەکزەیەکە بێت ئەو حەبی داکرۆشتنە بەکاربێنێت شتێکی ئاساییە باشە. بەڵام ئەگەر دڵەکزەکە زوو زوو دووبارە بوو بە ڕۆژانە بوو بە ڕۆژانە یاخود نیشانە مەترسیدارەکان لەگەڵیا دەرکەوت یاخود نەخۆشەکە کێشەی قوتدانی خواردنی بۆ دروست بوو کە ئەڵێ خواردنەکە خۆم هەستەکەم ئەوەستێت ناڕواتە خوارەوە لەو کاتانە ئەبێت بە زووترین کات سەردانی پزیشکی پسپۆڕ بکات و تەنها بەوە چی دڵە کزێ چییە ترشەیەتە سەرەوە ئەو حەبانەشی کە دا ئەکرۆژرێت مادەیەکی تفتە کیمیاییەن کە ترش و تفت بەیەکەوە کارلێکەکەن ناوەندێکی neutral دروست دەبێ و ترشیەکە نامێنێت کە نەخۆشەکە هەست بە ئەوەکا کە دڵە کزەکەی نەماوە. بەڵام وەک وتمان ئەگەر زۆر بوو، ئەگەر زوو زوو ئەم حاڵەتەی لێ ڕوویایەوە ئەوا بێگومان پێویستی بە چارەسەر هەیە و ئەبێ چارەسەری پزیشکی وەرگرێت. دەستەکانت خۆش بێت دکتۆر زۆر زۆر سپاس بۆ ڕێنمایەکانێ بە هیوای ئەوەی کە هەموومان هیچ کەسێکمان هیچ گرفتێکی نەبێ بەڵام ئەگەر ڕووبەڕووی هەر یەکێک لەم دیاردانە بووینەوە ئەو نیشانە مەترسیدارەکان دکتۆر ئاماژەی پێیا و لە هەمان کاتیشا هیچ شتێک ڕێگەی چارەسەر نییە تەنها پرسی پزیشکەکان نەبێت بۆی کە جەستەمان بەرەو چارەسەرێکی باشتر بەرین نەوەکو ئێمە لەگەڵ خۆمانا بڕۆین بڵێین چاک بووینەتەوە وەختێ بۆمان دەرەکەوێت کە نەخۆشییەکی زۆر خراپ لەناو جەستەمانا بڵاو بۆتەوە بە هیوای تەندروستییەکی باش بۆ هەموو لایەکتان زۆر سوپاس بۆ تۆش دکتۆر زۆر زۆر سوپاس دەستت خۆش بێت زۆر سوپاس.